لارێکی تری ئەم هەفتەی خولی نایەبی کوردستان هەولێر لەسەر یاریگەی فەڕەنسا و هەریری تایبەت بەخۆی میوانداری ئەڕاتی کرد لە سەرەتای یاریەکەوە هەردوویانە بە وریایی تۆپیان لە نێوان خۆیان ئاڵگۆڕ دەکرد هەولێری خاوەنخاک باشتر دەردەکەوتوو زۆرترین هێرشیان بۆ سەر گۆڵی میوان هەبوو بەڵام لە دەستدانی دەرفەتەکانیش زۆر بە ئاسانی بوو ئارەڕاتیش ناوە بەناوە بە هێرشی هەڵگەڕاوە مەترسی لەسەر گۆڵی هەولێر هەبوو بەڵام دیدار حامد دەستەکانی وەکو پۆڵا بوو تۆپی پێدا تێنە دەپەڕی نیوەی یەکەمی یاریەکە بەبێ گۆڵ بە کۆتا هات دوای دەستپێکی نیوەی دووەم زۆری نەخایەندوو دوای تەنها حەوت خولەک لە بەرزکردنەوەیەکی جوانی کۆسرەت باییز باڵا بەرزەکەی هەولێر دانا عوسمان بەسەر تۆڕی گۆڵی غەفور عوسمانی هەژان لەم دەرفەتەدا دانا عوسمان تۆپێکی لە بارزان شێرزاد وەرگرت بەڵام بە بیانی ئۆفساید هێرشەکە پووسەڵ کرایەوە کە پێش وەرگرتنی تۆپەکە لە ئۆفساید نەبوو یارزانانی ئارەڕات هەموو هەوڵی خۆیان سەر کردەوە بۆ گۆڵی یەکسانی بەڵام پێی نەگەیشتن هەولێریش بە هێرشە هەڵگەڕاوە خێراکان زۆرترین مەترسی هەبوو بەڵام یاری بە گۆڵێکی پاک بە سوودی هەولێر بە کۆتا هات سپاس بخوا لە دوم یاری خۆماندا لە پاژۆ زنجیرە ئەنجامە خراپە و گۆڕینی ڕایەنەر و وازێنانی کاپنیسف و کۆمەڵێک کێشە و گرفت سپاس بخوا توانیمان دوم یاری لەسەر سەرکەوتن بەدەست بێنین ڕاستی تیپەکەمان ئێستا بەرەبرە ڕیتمی یاریکردن و ئاستی بەرەو پێش دەچی ئینشاڵڵا لە یاریەکانی داهاتوودا پشت بەخوا دەتوانین سەرکەوتنی زیاتر بەدەست بێنین دڵنیاشم لەوە لە کۆتایی خولەکە لە پلەکانی پێشەوە دەبین ئینشاڵڵا دەمە نەکرد لەو یاریە لە یاریزاخۆ لە یاریەکانی پێشترش ڕاستە سەرکەوتنمان بەدەستینە بەڵام بەڕاستی هۆکاری سەرەکی ئێمە بەتایبەت لەو دوو یاریە هێلی هێرشبەرە هێلی هێرشبەرمان سەرکەوتونین ئێمە هێلی هێرشبەر لە سەرەتای خولەکەشەوە من داوام کردیە کە دوو هێرشبەرمان بۆ بینین یەکمان هێنایە بەڵام ئەوشە تا ئێستا موافق نەبووە نەیتوانیە گۆڵ تۆمار بکات بێزگە لە گەریانەی نەورۆز لە سلێمانی بەمەنجامە هەولێر بە دووەم سەرکەوتنی بە دوای یەک لە ناوەڕاستی ریزبەن نزیک بوویەوە بەدەخاڵ لە پلەی حەوتەمدایە و ئاراتیش بە 12 خاڵ لە خانەی سێم مایەوە حوسێن محەممەد کەناڵی پێیام هەولێر